وەکاندا لە تورکیا یاسایەکی تری سانسۆرکردن پەسەندە کرێت و بە پی ئەم یاسایە دەشێت ڕۆژنامەوانان و بەکارهێنەرانی تۆڕەکانی سۆشیاڵ میدیاش سزای زیندانی کردنی هەتا 3 ساڵیان بەسەردا بسەپێنرێ. پەسەندکردنی ئەم یاسایە هاوکاتە لەگەڵ نیگەرانیە زۆر و قوڵەکانی لەسەر ئازادیە سیڤیلیەکان هەن لە تورکیادا. پەنابەرنەبەر بیان و وەڕەخنەی سیاسی ئەگەر بە ڕوونی واشکرایی بێت لە ئیمە دەشنەخانەی ڕادەربڕینەوە ئەگەر سنوورەکان نەبەزیێنێت. هەروەها بە تاوانشدا نانێت چونکە لەم پرسەدا دادگا بریاردەدات چی ڕاستە و چی هەڵەیە. تورکیا بەردەوامە لە هەوڵەکانی خۆی بۆ بوون بە ئەندام نەیەکێتی ئەوروپادا، بەڵام هێشتا ئەوروپاییەکان نەگەیشتوونەتە ئاستێک کە بگوترێت دڵنیاییشیان هەیە کە ئەنکەرە وابستە دەبێت بە یاسا و ڕێساکانی ئەوروپاوە. هێشتا تورکیا وڵاتێکی کاندیدا بۆ ئەندامێتی یەکێتی ئەوروپا، هەروەها ئەندامیشە لە ئەنجومەنی ئەوروپادا و وەها چاوەڕوان دەکرێت وابەستەی ڕێوشوێنە باڵەکانی دیموکراتی بێت. ناژوێت هەرگیز یاساکانی تاوان بۆ بێدەنگکردن یان بۆ سنووردارکردنی دەنگە ڕەخنە ئامێزەکان بەکار بهێنرێن. ڕەجەبتەی بەردۆغان بەرنووسی یاسایی زانیاری هەڵا یان زانیاری چەواشەکاری پێشنیاز کردبوو بۆ پەرلەمانی تورکیا کە ئاکەپە و مەهاپە زۆرینەی پەرلەمانی ئەو وڵاتە پێکدێنن. ئەمەش وەها دەکات فەرمانڕەوایانی تورکیا هەر بەرنووسی یاسایەکی بیانەوێ ئەوە بە زۆرینەی دەنگی نوێنەرەکانیان لە پەرلەماندا تێدەپەڕێنرێت. دکتۆر جەبار قادر پسپۆڕی کاروباری سیاسی تورکیا لە ڕێیسکایپەوە میوانی ئەم هەفتەی لەگەڵ ڕووداوەکاندایە. دکتۆر جەبار، سوپاس و پێزانینم بۆ ئامادەبوونت. ئەوروپاییەکان جارێکی تریش ناڕەزایی نیگەرانی خۆیان دەردەبڕنەوە لەسەر ئەو یاسایە، بەڵام ئایا ئەوەندە بەسە تا ببێتە فشار بەسەر سەرۆکی تورکیاوە جارێکی تر پێداچوونەوە بکاتەوە بەو سیاسەتانەیدا؟ نەخێرەوە ئەوەی ڕاست بێت تورکیا گوێ ناداوە قانونەکە لە پەرلەمان پەسەند کراوە، سەرۆکی کۆمار ئیمزای کردو لە ڕۆژنامەی فەرمیش بڵاو کرایەوە کە بۆ خۆی هەموارکردنی قانونی ڕۆژنامەگەریە و لە چل مادە پێکاتووە ئەوەی کە مایەی مەبەستە مادەی 29ە کە وەکو جەناوشتان ئاماژتان پێکرد سزای زیندانی لە ساڵێکەوە بۆ 3 ساڵ بۆ ئەوانەی کە ئاسایشی نیشتیمانی ناوخۆ و دەرەوە یان مەترسی لەسەر تەندروستی گشتی، مەترسی لەسەر بارودۆخی کۆمەڵایەتی یا بڵاوکردنەوەی ترس و ترس و تۆقاندن لە نێو خەڵکە، ئەمانە هەموویان و ئەمە ڕێگە دەکاتەوە کێشەکە لەوەدای ئەمە ڕێگە دەکاتەوە بۆ لێکدانەوەیەکی زۆر فراوان بۆ ئەو تۆمەتانەی کە حکوومەت دەتوانێت ئاراستەی نەیارەکانی بکەوە. ئەوەی ڕاست بێ لەم بارەیەوە جیاوازێکی ئەو تۆ لە نێوان دەسەڵاتداران و ئۆپۆزیسیۆنان نییە، چونکە هەردوو لایەن پابەندی ئایدیۆلۆجیا ڕسمین بۆ نمونە بۆ نمونە بۆ کورد لە ماوەی 100 ساڵی ڕابردووە هەموو ئەم مادانە و زۆر زیاترش جێبەجێ کراون و ئێستش جێبەجێ. دکتۆر، یەکێ لە کێشەکانی تری کە لەم یاسایەدا هەیە ئەوەیە پێناسەیەکی تیا نییە بۆ ئەوەی کە بگوترێ ئەمە زانیاری هەڵەیە، ئەمە پێناسەی زانیاری هەڵەیە. وردەکاری تیادا نییە لەسەر زانیاری ئەوەی کە پێدەگوترێ زانیاری چەواشەکاری. وەکو جۆمان لێبوو ئاکەپەش دەڵێ دادگا بڕیارەدا. دادگا چۆن ئەتوانێت ئەو متمانەیە بدا بە خەڵک کە ئەمە زانیاری چەواشەکارەیە، ئەمە زانیاری هەڵەیە لە کاتێکدا هەموو نەیارانی ئەردۆغان لە تورکیادا بە تاوانی دژە تێرۆر گوناهبار دەکرێن؟ بۆ نمونە دەتوانێت مرۆڤ لیستەیەکی گەورە و گران، ئەگەر تۆ باسی قڕکردنی ئەرمەن بکەی، باسی مەسەلەی کورد بکەی، باسی کوردستان بکەی، باسی تەنانەت بارودۆخی قوبرۆس بکەی، ئەمانە هەموویان کێشە. ئەگەر باسی بارودۆخی ئابووری بکەی کە ئێستا بە پێی ڕاپۆرتەکان نزیکەی 47 ملیۆن
دانشتوی ترکیه لجر هیلی هجاری دان. اگر باسی او بکی ترکیه 149 ولات لکوی 180 ولات لبواری مافی ازادی و امان. امانه همو دتوانن تومد بن. البته بو کرد و کوتم زور لمش زیادترن. بلام اویه که هر مترسی کهش لویه نتویه گرتو کن همان شتیو تویه کتی اروپا همان شتیو تو که اما بکار ده ینره و زور بفراوان لگ ده دریتو و همون نیارکانی رژیم اردوگان تومد بار ده کرین بوی و امش بشه که لبیدن کردنی همودن یکی ناراضی کاتکالا بلین هلب جاردن کانی سالی ده هاتون زیک بین بله اپوزیسیون کانی ترکیه کاردانوی تندیان هبو لسر او یاسایا به هول چتری اردوغانی دزانن بل له هلب جارد چاور کران کراوکی سالی ده تو ترکیه بو کتبن کردنی جموجولو ازادی سیاسی لولاته کدا اکپان بر لحل بجرد نکی سالی دهاتو امیاسای سانسور کردنی هنو تا اپوزیسیون کن بدنگ بکد. هر ایمنین و هادلین کمیسیون وینیس که بشکل انجمنی اروپا و ترکیش اندام تیدا نگرانی گوری هیا. همو جهانش چاو دیره بسر امکارتان دا و ایو نتانویت هشتیک ببین نو ببستن. امیاسای پیماندال تلفون کنتان بشکین نو فریان بدن چون که ایتر پیستان پینیه. بهوی ام یاسای ولا حلب جاد نکی مانگی ششی ده هاتو دا حولاتین وانیگ به حکومت دادن دکتور جبر رو کو جنابی شد اما جو پی کرد و سجیوش من دوله یعنی اپوزیسیون بولا لترکیه دا ام بابت دبستنو بپرسی حلب جاد نکانو بویده چه تسر که ام پرسی یاسای زنیاری چواشکاری ببیت فاکتری لحلب جاد نه بله دتوانم فشاری که زور لسر همو لسر میده آزاد لسر تنانت آمریکایی و کدال سوشیال میده لسر کمپینی هلب جارد نکان ولی ردا یعنی پنابو هموش تکه بن تنانت پارلمانتاری که آکپا و توی بالیوزی آمریکا به ایمی و تو همان قانونی ایوال آمریکا هیا لکاتک دا اما وزارت دروی آمریکا بدروی خستوا و اما بلای حزبکی اردوغان ام هلو مرجی استا که خلق نارضایی که زور هیا برامبر اویل سوشیال میدیا برای و دبری لزور ولاتانه که زور فیک نیوز زور شدی حل بستراو درست دکری بویا لولاتان دا جورک لحول هیا که سنورک بو ام برالایی دان ری بلام لچوارچیوی قانون و یاسا و ریساکانه بلام اوی ترکیه دی که اما بهل دزانه که لولاتانی وکو فرنسا هیچ او ولاتانی وکو روسیه و امانه هیانه که هولا دره قانونی و بیتکایه و بایه ترکیهش ام حله به فرصت دزانه و من پیمو آیا وکو ایوش باستان کرد بو حلب جاردنگان بشیوی که زور خراب بکاری دینن و حتی پیان بکره او دنگانه بیدنگ دکن اوانی که لدرجی سیاست دکانی با نمونه ایستا بگوری راپرسی اک هشت کس لدکس لهر دکس اک هشت کس یعنی لترکیه دلین ولایت کمان لسر ریگهی که حالا در را و امیش او در دخواه که خلق چنده ناراضیه لو سیاستانه که اردوغان بره بلام اما چنده لحال بجرد نکان در رنگ داداتو دکتور لیرده اما پرسیار گرنگه که لکاته که بخود بینی یعنی اردوغان لو تیل ده سالات ده گوتاری آینی بکرده اینه لگل کمرگی ترکیه ده لانکانی اپوزیسیون هندی اوی وکو بلی پیویست که بایان باز لازادیه سویلیه کنده کن با کمالگی ترکیه کامیان گرنگتره گوتاری آینی یا ازادیه سویلیه کن یعنی بلی حزبکه اردوغان اکپا اردوغان بخوشی پشت با ریجه یک دبسته که امانه وکواله دنگیان نگاره ام ریجه خلکی ناو خوی انادولن ام خلک سنتی که یا خلک محافظ کاره که نزی که بیته و لسی لصد لهمو حالته که اردوغان هرچی بکه امان دنگی دادنه چکه امانه لدید و بوچونی که ایدیولوژی
ایدئولوژی و سیلی مسئله کاکن که کنمانی حزبکی اردوگان لده صلاته اما مترسیه کان د صلات بګرنه د سو همو او ازادیا نه ل ازادیا دایمیانه ل سیبری د صلاتي اردوغان د بدستان یو نه ل دسکیده امینته او ویتلن اپوزیشن کان کو اپوزیشن کان بو خو یان استا بلین شش پارتی سره کین بلان به هیڅ شیوه آمدن لګل لګل هیڅ چی زور گاوه کو هدف مثلا هاو کاری بکن بو یا وانج بو خو یان هلوستي خو یان لاواز دکن و دمینته بله دکتر انا دا او امد مینته ولا سر او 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 هنگاوانی ک لا ششمان دی دهاتوا ام لا یا او لا بلین گورفان سیاسی بر ریالیت بله دکتر جبار سپاس دکم البته عزیزان سپاس بو ای وی عزیزو تا هفته آینده لگر رو داوی چین ودا رزو خوشویستی بلین صالح پسند بفرمو دنگ امریکا جفکانی کاپ باوریان و چو آگاهیان برای مالپر و پلاتفورم میدیا جواکی دنگی امریکا بالا خوب دن پزانین و نوچین جیهانه